لە پشتی نزارەوە نزیکی قەڵای کچەیە، لە ڕووبەرێکی دیاریکراوەیە، دوو تیم ئێسەکانی خەریکی کوژانەوەیەتی تەم ینی لەوە ینی. ئەتوانین بڵێین چەنی کۆنترۆڵ کراوە لە سا چەنی؟ وەڵاهی زۆری کۆنترۆڵ کراوە لە ڕاستی یانی. ئێرە بە دیاریکراوی سەیرانگای سێکوانە، ئاگرەکەی شەوی ڕابردووی گوندی هەڵاڵاوە و مەستۆ بە تەواوەتی ئەم ناوچەی تەنیوەتەوە و ئێستا سنووری چوار گوندی بڕیوە. ئەمەی لە پشتمەوە دیارە بە تەواوەتی سووتاوە و ئاگرەکە لەم بەشەوە ئێستا با بڵێین نەماوە ئاگرەکە، ئەوەی کە ماوە بەشێکە لەوێ. من ئێستا ئەمەوێ قسەی زیاتر بکەم لەگەڵ بەڕێز کاک هێمن قایمقامی قەزای پێنجوێن. کاک هێمن گیان سڵاو لێ بێت. سڵاو بۆ بەڕێزتان. شەوی ڕابردوو باسمان لەوە کرد کە ئاگرەکە زۆر زۆرە و کۆنترۆڵ نابێت، هەتاوەکو کاتژمێر سێش لێرە ماینەوە، باسان لەوە کرد کە پێویستمان بەوەیە کە فڕۆکە بێت ئەم ئاگرە کۆنترۆڵ کا. ئێستا ئاگرەکە لە چ دۆخێکایە؟ دوێشەو لە ڕاستی ئاگرەکە ڕووبەرەکەی زۆر زۆر فراوان بوو، بەڵام سپاس بۆ خوا تیمەکانیشمان تیمی زۆر زۆر باش بوو، دابەشی چەند گروپێک بوون، لە چەند قۆڵێکەوە توانیان ئەوەی کە زۆر زۆر فراوان بوو لە ڕاستیە توانیان تا ڕادێکی زۆر زۆر کۆنترۆڵی ئاگرەکە بکەن. ئێستەکانی ئاگرەکە لە پشتی نزارەوە نزیکی قەڵای کچەیە، لە ڕووبەرێکی دیاریکراوەیە، دوو تیم ئێستەکانی خەریکی کوژانەوەیەتی تەم ینی لەوە ینی. ئەتوانین بڵێین چەنی کۆنترۆڵ کراوە لە سا چەنی؟ وەڵاهی زۆری کۆنترۆڵ کراوە لە ڕاستی، ینی ئەوەی کە یعنی ئەوەی کە تر پێمان کرابێت لە ڕاستیە بەشی هەرە زۆری کۆنترۆڵ کراوە، تۆزێکی کەمی ماوەتەوە. سێ تیمیش ئێستەکانێ لەوێن و ڕێکخراوی ملەکەوە و خەڵکی خۆشەویستی ئەم گوندانش لە ڕاستە گوندنشینەکان هاوکارن لە ڕاستی، ئەوانیش هەر لەوێن. ئیتر ئومێد دەکەن لە چەند سەعاتێکی داهاتووە ئیشەڵڵا. کاک هێمن مەزەندە ئەکرێت چەنە سووتابێ و هاوڵاتیان زیانیان بەرکەوتووە؟ وەڵاهی ڕووبەرەکەی زۆرە لە ڕاستیە، ناتوانم تەحدیدەن پێت بڵێم چەنە سووتاوە، بەڵام بێگومان ینی باخ و ڕەزی خەڵکی بەرکەوتووە و زیانێکی زۆر بە ژینگە و بە سروشتی ناوچەکەمان بە داری سروشتی لە ڕاستیە کەوتووە و زۆر زۆر سووتاوە حەقیقەتەن. یانی ئەوانی بە تایبەتی کە ئاژەڵدارن لە سنوورەکەیە زۆر زۆر نیگەرانن لە ڕاستیە و چەندین هاوڵاتی تریش لە ڕاستی لە سنوورەکانی ترەوە، لە ناحیەکانی، لە قەزاکانی ترەوە هاتوون بۆیە کە کاری ئاژەڵداریەکەن لە ڕاستیە، هەر بەوەی کە لەبەر ئەوی ناوچەکە ناوچەیەکی باش بوو بۆ لەوەڕگاوانە. بەداخەوە ئەوانی لە ڕاستیە زۆر زۆر قسەمان لەگەڵا کردن بێتاقەت بوون، بەڵام ئیتر قەزا قەدەر ئیتر ئێمەش. شەوی ڕابردوو تیمەکان لە کوێوە هاتبوون لە ناوچە جیاجیاکانی دەرەوەی پێنجوێن؟ بەڵێ ئەو تیمانە کە هاتبوون دەستیان خۆش بێت، لە سەیسادق و برادەرانی پۆلیسی دارستانی سەیسادق هاتبوون، شارەزوور هاتبوون، لە بەڕێوەبەرایەتی گشتی پۆلیسی دارستانی سلێمانیەوە هاتبوون و بەڕێز بەڕێوبەری دارستانی سلێمانیش هەر هاتبوو، بەڕێز کاک ئیسماعیل عەقید ئیسماعیل خۆشی هەر هاتبوو کە لە پرساوی پۆلیسی دارستانی سەیسادقە و هەتا ئێستاش لەگەڵمانە بەردەوامن. بەڕاستی من سوپاسیان ئەکەین، قەرزاری ئەوانین، زۆر زۆر هاوکارمان بوون. دەست خۆش بێ کاک گیان، گیان زۆر سوپاس دەکەم. بەڵێ وتەی بەڕێز قایمقامی پێنجوێن بوو، ئەو باسی لەوە کرد کە ئاگرەکە زۆر زۆر نەماوە کە کۆنترۆڵ بکرێت، ئەوەی کە ماوە ئەو بەشەیەتی و ئەو بەشەی تریش کە سووتاوە. با بڵێین ئەوەی کە دیارە ئەوە قەڵای کچەیە، قەڵای کچێ ناوچەیەکی ئاساری پێنجوێنە، ناوچەیەکی مێژوویە، لە پشتەوە قەڵای کوڕێ هەیە. بە هەمان شێوە ئیتر ئەو ناوچانە هەمووی هەریەکە و شوێنێکی گرنگن بۆ قەزای پێنجوێن.